کورماتو شوێکی ئارامی بڕێ کرد. شوێک تا ئاستێک ئومێدی سەقامگیری ئاسایشی بەخشێوە بە هاونیشتمانیان، بەڵام هێشتا لە بەردەوامی ئەو سەقامگیریە دڵنیانین. ناتوانین تاکو ماڵێکی دۆستێکی خۆت بچی، ئەمە دەبێتی ژیانێکە. بەڕاستی ئێستا تاکو ڕادەیەک ئارام بووە، بەڵام بەڕاستی جێی ئەوەش نیە دڵمان پێی خۆش بێت. وەزعەکەتا هەندێک ئێستا تا بڵێ ئارامە. ئێمەش توانیمان ینی زانیمان کە ئارامە، توانیمان بینەوە سەر ئیشوکاری خۆمان. خەڵکیش بەپێی ئەوە هەندێک گەڕاوەتەوە. باپێی خاڵەکانی نێو ڕێککەوتنەکە بێ، لێرە بەدواوە ئەرکی ئاسایش و پۆلیس قورسر دەبێت، بۆی ئەوانیش لە بەرامبەر ئەو ئەرکەدا داواکاریان هەیە. بەتاکید ڕێککەوتنەکە جێبەجێ بکرێت، ئێمەش لەوەی هەندێک مەعاناتمان هەبێ ئەگە بەبێ و مەعاناتە ئێمەش چاک بکرێ لە ڕووی کەمی پێداویستی، لە ڕووی کەمی کارمەند. بەتاکید ئێمە جێبەجێ دەکەین. ڕێککەوتنی ئەمجارەی پێشمەرگە و حەشتی شەعبی لە دوای چوار ڕێککەوتنی نێوانیان دێت، بەڵام قایمقامی خورماتو دەڵێت بەڵێنەکانی هەردوو لا زۆر جیاوازن لەوانەی ڕابردوو. ئەوانی کە ئەم جارەیە ئەم ڕێککەوتنیان واژۆ کردووە لە ئاستێکی بەرزی مەسئولیەتدان، هەم لەناو هێزەکانی حەشد و هەم لەناو هێزەکانی پێشمەرگا و لەناو سەرکردایەتی کورد کۆمەڵی کەسی بەرز بە دڵنیایی و ئەحتفاز بە قسەی خۆیان و کەس ئەحتفازیش بەو وعداکەن کە خۆیان داوێنە. شەوانی ڕابردوو شەقامەکانی خورماتو پڕ بوون لە هێزی چەکدار، بەڵام شەوی دوای ڕێککەوتنەکە شار دیمەنێکی جیاوازتری هەبوو، هێمن و بێدەنگ، هێزەکانیش کەمتر دەردەکەوتن. بەڕێکردنی شەوێکی ئارام بۆ خورماتو گرنگی خۆی هەیە، بەڵام چاکردنەوەی درزی نێو پێکاتەکان خاڵی جەوهەری ترە، بۆیە بەڕێکردنی شەوەکانی دیکە بە ئارامی دەرفەتی ئەو پێکەوە ژیانە دەبەخشێتەوە بە هاونیشتمانیان ئەم قەزایە. هەردی محەممەد، ڕووداو، خورماتو.